نام شادی علی رشید دانشجوی گوندی باموکم سالی 2012 و 2013 پیمانگای تکنیکی هەڵەبجەم تەواو کردو بەشی اداره دواتر زۆر خولیا و ئاواتم لە ورزش بووە چونکە پێش ئەوەی بچمە پەیمانگاش من هەر ورزشکار بووم یعنی یاری بەعلەم کردووە لە قوتابخانەکانە دوای ئەوەی کە فۆرممان دابەش کرد من ڕۆشتم لە زانکۆی هەڵەبجە فۆرمەکەم وەرگرت و شکر بۆ خوا ناوەکەم هاتەوە تەقدیمم کرد 2021 کۆتا ساڵی زانکۆم بوو زانکۆی هەڵەبجە بەشی وەرزش دوای ئەوە دواتر ئێستا من وەکو مامۆسای وەرزش لە قوتابخانەی شارە زوور دەرزی وەرزش بە تەلەڤەی خاوەن پێداویستی هەڵێمەوە خولێکیان کردوتەوە بۆ ماوەی دوو مانگە خولەکە من لەوێ دەرزی وەرزش بەو تەلەڤانە هەڵێمەوە ئامادەکاریم بۆ کردووە سەعات حەوت خۆم حازرەکەم سەعات هەشت و نیو ئەبێ لە قوتابخانەکە بین بۆ ئامادە بوون لە لای تەلەڤەکاندا من سەعات حەوت لە خەوە لەسم دواتر دوای نان خواردن و نان و چای بەیانیان خۆم ئەگۆڕم و خۆم حازرەکەم وردە وردە لە ماڵە چمە دەرەوە تەقریبەن لە ماڵی ئێمە هەتا گەیتەکانی شێخ بەپێ ئەگەر چونکە من یاریزانم کەمترە ماوەکەی بۆ من بەڵام بۆ کەسێک کێ نەتوانێتە و ماوە نیو ساعت نیە تەقریبەن دە دەقەیە بەڵام بۆ من کەمترە پێنج دەقە دوو دەقە جاری وایە بە دوو دەقە من ئەو ڕێگە تەواوەکەم هەم وەکو وەرزشکارێک بۆ من ئەوە زۆر ئیسفادەی هەیە کە بەیانیان تۆ لە خەو هەڵەسی زۆربەی خەڵک ئێستا فێر بووە ئەچێت پیادەڕەوی ئەکات من ئەو پیادەڕەویەم هەیە چ کاتێ بەیانیان کە ئەچم بۆ دەوام شەوانەش کەیەمەوە من ئەم پیادەڕەویەم هەیە ینی شەوانەش هەر بەپێیەمەوە لەبەرەوە ئیسفادەیەکی زۆری هەیە لە ڕووی لیاقەوە لە ڕووی توانای ڕۆیشتن بۆ هەناسەدان ئەمانە زۆر ئیسفادەی هەیە بۆ کەسێک بیەوێ وەرزش بکات بە پێڕۆشتن ئیسفادەیەکی زۆر زۆری هەیە تەنانەت بۆ کێشدا بەزاندنیش دواتر کە ڕۆشتمەکانی شێخ لە کانی شێخ چاوەڕێی پاسەکەیەکەم پاسەکە کە هات یەکەم کەس لەبەرەوەی مامۆسام لەگەڵ تەلەبەیەکە ئێمە هەڵک سەرەکەوین دواتر وردە وردە هەر تەلەبەی و ماڵێکی لە شوێنێکن هەیە لای کارەباکەیە هەیە لای هەرێکی و لە شوێنێکن هەموویان کۆ ئەکەینەوە تەلەبەکان کە تەلەبەکانمان کۆ کردو سەعات تەقریبەن حەوت و بیست و حەوت یانی تر ئێمە نزیکی سەعات هەشت و شتێک لە لای مەکتەبەکان هەشت و نیو ئەو ناوە ئەبێ ئێمە حازر بین لە لای مەکتەبەکە یەکە یەکەم ناڵەکان دابەزێنین غایباتیان وەرەگرین لە ناو پاسەکە دایانە بەزێنین ناڵ هەیە خاوەن پێداویستی تایبەتە پێویستی بێتی یارمەتی بێ ئەبێ دەستی بگری دای بەزێنی مناڵ هەیە بە دایکی بە زۆری خاتە ناو پاسەکە تااقەتی نییە بێت لە خەو خەبەر یەکەنەوە زۆر ناخۆشە بۆی قورسە مناڵێک کە خاوەن پێداویستی تایبەت بێ ئەبێت تۆ توانا و تااقەت و سەبر و تەحملێکی زۆر زۆر باشت هەبێت تا بتوانی لەگەڵ ئەو مناڵان نابیت چکە مناڵمان هەیە ڕوا بکە ئەگەر هەموو جارێ خۆم کە لەگەڵیانە ئێستا ماوەی فترەی دوومانە هەموو جارە ئەڵم خوارەحم بەدایک و باوکتان بکە بافرسەت بەدایک و باوکیان بێ دواتر دوای سەعات یانزە و نیو ئێمە لەوێ دەرزەکانمان تاوە بێ سەعات یانزە و نیو من بەڕێکەوم بۆ دوکانم هەیە من دوکانی پیتزام هەیە ئێمە لە دوکان دوایەوەی کە خۆم گۆڕی و نانێکم خوارد ئەگەر تەلەب هەبێ لەگەڵ شاگردەکەم تەلەبەکان جێبەجێەکەین ئەگەر نەبێت دانیشی تاخوا گەورە ڕستقەنێ دواتر دوایەوە من یاریزانی قاعەشم فترێکی زۆرە وازم هێناوە لە یاری قاعە بەهۆی خوێندن و دوکان و ئەوانە وازم هێناوە لە قاعە بەڵام ئێستا سەر لە نوێ دەستم پێوە کردوتەوە ئێستا ئەچم بۆ قاعە یاریزانی قاعەشم یاری لە جوانی ناکەم من بە زیاری قووەکەم دەبەرەوەی من یاریزانی بالەم پێویستم بەوەیە دواتر من هەفتەی یەک جار لە هەفتەکە یەک جار من ئەچم بۆ مەلەوانی مەلەوانی سوودێکی زۆر زۆری هەیە بۆ هەموو کەسێ بۆ پیر و بۆ گەنج و بۆ مناڵ و چونکە هەموو ماسوورکە و هەموو ئازای جسمی ئینسان لە مەلەکردندا ئاجوڵێ جووڵە ئیسپادەیەکی زۆر زۆری هەیە بۆ کەسێک بێ وەرزشکار بە وەرزشکاری پەروەردە ببێت ڕۆژەکەم بەم شێوە بەسرە بم دواتر دوای ئەوەی کەین بوو من تا سەعات تەقریبەن دە و نیو بۆ یانزە من لە دوکانم دوای دە و نیو بۆ یانزە من بەڕێکەوم بە پیادەڕەویەم و بۆ ماڵەوە لە دوکانەکەم هەتا ئەگەمە ماڵ تەقریبەن نیو سەعات سەعاتێکمان پێچێ ڕێگەکەمانەوە نەدوورە ینی ئیسپادەیەکی زۆر زۆر باشی هەیە من بە بەیانیان و بەشەوە
تمريني خوما كم. همو بيانيك أمر جاي أبرم هتاع قم لاي باسك تقريبا حدو دقيقة بينز دقيقة وبيسيت جا أمر جاي كمان يبرم رجاي كي زور بعشا بورزش كردن بو سرتايك تو بيانيك دس بيب كي بر إنرجية لروي لياقة ولروي تنفس ولروي مشكو ولروي أوي كبلي كسيكي ورزش كارم مرتاحم لو روانو زور استفاده هي ببي روشتن جا ام رگای کی زور بعشه بو من لا لوتی کلا دایق بو مو فهمم کردو تو ام رگایم زور بریو حتا به تمنی من علی زور ام رگایم بریو حرب به هاتو چوم کردو کم ترین رهینی من یعنی ساره بو هموی به پی بو بو استا زور کس پی مال تو بو نر رشیقی یا تو بو کی شونی ل ایش کردنا هۆکارەکەی بە پێ ڕۆشتنە بە پێ ڕۆشتن زۆری استفادەی هەیە خانم بە ڕێزەکان هەر لە ماڵەوە دانەنیشن ڕۆژانە هیچ نەبێت سەعاتێ بە پێ بڕۆن یەک سەعات سوودێکی زۆر زۆری هەیە ڕۆژگارێ من بە پێ ڕۆشتم بە ڕیازە بە جلی ڕیازەوە خەڵک پێیە وتم ئەوە خەریکی چیت یعنی بە شێوەیەک پیانە وتم کە هین بوو بەڵام ئێستا ڕۆژەکە وای لێ هاتووە هەموو کەس بە پێ ئەڕوات یعنی تەقریبەن ئەو خانمانەی یعنی برادرم هەبووە لە مەکتەبەوە تۆ خەریکی چیت بەو شێوە پێوتم ئێستا خۆی گیری خواردوە بەدەست خەڵەوە بە تێ بە ڕێگا ئەڕوات ئەڕوات ئەنواع وەرزش بەکارهێنێ تاوەکو زەعیف بێ یا بۆ نمونە لە ڕووی تەندروستییەوە تەندروستێکی باشی بۆی هیوادارم سەرجەم خانمان پشگوێن وەرزش پشگوێن نەخەن هەمیشە بیکەن و بەرنامەی سەرەکییان هیچ نەبێ هەموو خانمێک ڕۆژی سەعاتێکی هەیە ئەتوانێ وەرزش بکات سلام عليكم شلون باشن باش مانسا شو شلون سلوى خان باشي يو بين يا اخو دايما باش يا باشن يا اخو باش من رجعنا كيم بو قطاب خانة ام لم قطاب خانة ما ويدو ما قدر زي ورزش بهم طلبة خان في دارسي تعبت عليهم
روزانه من روزانه چوا سه درزم هي روزي وايه چواريشم هي كيم ليره درزلم بو نمونه زوربي روزكان يكم درزمني يكم درز بو اوي توزه خوم او كوبلي لروي دروني ومرتاح بم توانا وطاقتم هبي لقل من على كانا بزولم من على كان في وستيان بتوانا وطاقته وصبر وتحمل شي زور هي چونكه ام من على انا جوازنا من علي تر يعني امانه في وستيان بو اوي نشاطي بو خوم دروس كم روتيني جي تايبتم هبي ورزشكا بتوانم لقل من على كانا بردوام بم خوم يكم درزيم تمريني ياري بالي كم منوكو خوم ياري زاني بالم يعني ل 2007 تا ايستا 2007 يا حوت يا هشت من ياريزاني سيرواني شارزور بوم ايستا ناوكي غورا وكرا وبسيرواني هلبجه هتا بار مانجي يانزم من لو يانه بوم بلام بهوي تشن هو كاري كو من دسم لا كار كشايو وازم لي يعني هنا دوري كراي ولا هلبجه بار ببوني يادي كيميا باراني هلبجه ياريم بونادي هلبجه كرت لو دورا باش دار بين ياريم بو نادي هلب جاكرت ام صالح دوري العراق كرايو ياريم بو نادي نجف كرت لبطولي العراق زور بداخه الهلب جا نادي يغنيه بشي بالك ثاني هبي اول شي هبي اول شي بو بيشتر يستنى معه يعني سي نادي هي الهلب جا يكي كان بشي بالك ثاني يعني زور حيفا هلا بجابه وبنا وبانجا دائم لكرو لكتيشا يا ريزاني بقوتي هي لبالا و يعني كسي كن زورتي يعني هي بغيرة لياريا يعني كسي كيوانين اهمال بكرين بلا ام زور بداخوا اسا بوار زياتر بو توبي بي رخصا وتابو بشي بالك سان يعني كتان اهمال كرا ولا هم رو كانوا لبالا لباسكا لا توبي بي هي بس كما او يجبر دور ده اسا خريكا دروس بيت خويا نادي ان دروس كردو دروس بو يعني تو نادي كي زخمي كورا حرب وار بتوبي بي با نيو او ني توبي بي خرج كبوك كان بو بالك كان برابك بالي تيبي كي زور كامل وبقوت بريوه يا بيت بلا ام زور بداخه وحاره بي اسف خوين من لوتي ياري ورزش كم اسف بو ياري ورزش خوازم لبروي تا است لنادي هين سيرواني هلا بجب قريتو چونك او ان او معوي او فتره زور باش بدم بالك تانو بون بلا ام اتر بواري مادي دوربيني بواري اداري دوربيني بواركان تر دوربيني همو بواركان ابيتو بتواني سركوتو بيتيايا من تي ناقم لو بوتي بو توبي بي هموش تي رخصاوة بس بو باله هيزنا رخصاوة من يسج لسري واتي انا قشتم يعني كتانا ونا زحمتي يعني هي تو نتواني تي بي كي باش دروس كي هيد زحمتي كيني برو بك بس باس يعني بو دابين بك يسا زور بي لسر هاتو توي اتواني بيكي با هينيج يعني وكو بلاي وكو نادي كان سليماني چون خوان ببيين هاتو تو كان لنا دي كان سليماني من ياريم كردوه برابك او تلبي كبي يعني برك فارشي لي ورقرين لبران برك هاتو تشوكا شاكا خوي ايكات يعني حزو ارزو ناخنا بردم ورشوان وتافيري ورزش بيت ولا داهاتو كسيكي تشاكو تندروس دروس بيت هلا بجا ياري زانك سي زور زوره من بار تطبيقاتم كردوه ل بارنا امصال تطبيقاتم كرد لمكتبي سازگار ما وای دروش تطبیقاتم کرد با در روز من 20 کتم کو کردو هر همویشی ما مصادوعه تلفون من باب کرو با اگر نادی و دروس کر بیم لنادی که تو یاری بکن یعنی اما زور طلبی دو هشت و نو زور حزیان لیاری هر توپکه یعنی بینی لخوشی یعنی زانی چی بکن که روش دینا ساحت خواه مصابه یاری بکن یعنی بکو علم طلبی زور زور هی یعنی زانی زور باش هی اتوانی شتیوا دروس کې براب که هر نه ویته بلان چې کین د یک یګنی کس کې د سوز بغیرت یعنی جو نه دا بشت یعنی نه له ام صرف نه ویته ام نه کریت او نه کریت یعنی کس یې به جو بوشتانه نه یات من پیژوی بتمنه دیوه له دورې تربیه کان مکتبه کان یعنی او کاتان سردمی مکتب دوره یاری ما کردو همیشه یکم بوین بدګمن دوهم بوین
هەمیشە یەکەم بووین ینی تربێ هەڵبجەیەکی گۆلەوانە دایم لێ ڕیز یەکە مەکانە بوو. دواتر کە ڕۆشینە نادی لە نادی سیروانی هەڵبجە کە یاریمان کردووە سپاس بۆ خوا هەمیشە لە پلەیەکی باشا بووین. بە حکمی ئەوەی ئێمە تەمرین ینی تەمرینیشمان زۆر نەبووە، بەڵام بۆ کارەکەی بۆەوە ئەگەڕێنمەوە دائیم هەڵبجەیی بەغیرەتن. ینی من ئەوم بیستووە لە ڕەفیق و برادری دووری خۆم. مەسەڵەن بۆ نمونەگە سێ ڕۆژ تەمرینمان هەبوو، ئایا زۆر باش یاریمانەکرد. مەگەر ئیتر ئەڵاومە شتێک ڕووبات و ئەوانە لەم ساڵانەی دواتووە تۆزێت ئاستماندا بەزیوە بەهۆی ئەوەی کە هەر تەمرین نەکراوە. ینی کێشەکە ئەوەیە تەمرین زۆر دەورە بینێت. ینی تەمرین یەکێکە لەوانەی یاریزان بەرەو پێشەوە بە. دەبێت تەمرین ناتوانانی زۆر بوار بە خۆتەوە بێ. ئێمە لە بتوڵی عێراق و کوردستانە ینی لە بتوڵی کوردستان لە پلەی نایابا بووین لە عێراقیش هەمیشە ماوینەتەوە. ینی ئەوە نییە ینی ڕۆشتی بینە یەک جارو بزانم ڕۆشتوینێتە چوارگۆشەی زێڕین. چکە تیپەکانی کە زۆر بە قووت بوون لە بەرەوان دایم تەمرین و ئەوانیان فول بوو، وەکو ئێمە نەبوون. ئێمە بە حکمی ئەوەی ساحەیەکی باشمان نەبووە، بڕابکە لە ساحی چیمەە ینی چیمەنتۆ و ئەوانە تەمرینمان کردووە. کەچەنێ لەم ساڵانەیە خیرەوە قاعاکە دروستکرا و ئەو ساحانیەوە دەوڵەتی دروستکرا لەوێ تەمرینمانەکردە. نا پێشووتر هەل لە ساحی چیمەنتۆ ئێمە تەمرینمان کردووە. باوکم ئێستا ئاقڵە چینە دەرەوە لە ساحەکە؟ باشە دەیڵا دەیڵا با بچینە ساحە. بێدەنگ بێدەنگ کۆلەکانی تر دەرزیانێ. باشە باوکم باش باش ئافرم بەخشی. سەرخەت دەیڵا هەرەوە نەبوون ئەمڕۆ کەسان ناتونەوە چی؟ لیا ئادێ پشوان وریا بن ئادێ وەرە. باشە بەسەرێ بەسەر ئەمڕۆ مونای کا بزانین چۆنێکە. یەڵا ئاقڵ باش دەیڵا یەڵا دەی مونە ئێستا وانێ ئەمڕۆمان دەست پێەکە. وەرزش خاوی مەکەن مەڵە وەرزش بڵێ وەرزش یەکسەر. من لەگەڵم مناڵانە زۆر دڵخۆشم لەبەرەوەی یەکەم جارمە دەرزی ڕیازە ینی وەرزش وانەی وەرزش لەگەڵ ئەم مناڵانە بیڵێمەوە. اینجا وەکو زۆر قورسە تۆ بتانی لەگەڵ ئەم مناڵانە ڕیازە بکەیت، چونکە تۆ تموحێک و هەیە ئەتەوێت ئەو کەسەی کە پەروەردەیەکەی باشترین ئەنجامی هەبێت. بەڵام ئەمانە جیاوازیان زۆر زۆرە. ئەسا بۆ نمونە زۆر دوو بە قسە دووبارەکەن و زۆر پیانەڵی بێدەنگ بە زۆر پیانەڵی وەرە باوکم زۆر ئاتر زۆر قسەبێ زۆر قسە دووبارەکەیتەوە. هەتا خۆ ئاگاتان لێ لە کاتی قسەکردە هەر بامتەکەن ینی هەر بامتەکەن. اینجا وەکو ئەم مناڵانە درنگ فێرە بن. ئەبێت تۆ تەحامل و زۆرتر بێ لەگەڵیانە تا وەکو ڕایە لە شتەکە. ینی دوو مانگە من پێم ووت و باوکم کالە لە پێکەن کالە زۆر باشە بۆتان قاستان ئێشی پێناگا ئەگەر هەتانە لە پێیکەن ئەگەر نیتانە پێڵاوێکی قەپات لە پێکەن با قاستان ئازاری پێنەکە. تقریبن ئەمڕۆ پێم وایە بەشی زۆری کالە یە ناوێت.
كاتي درزمان طابو تشارد امرو روجي تشارد درزمان خوين من سيواني ورزش مبو هرسيكي متوا يسج بري كوم بو مالا وناتم يكسر يكسر اتم بو دوكانا كم لبرو من خاون كارم دوكانم هي ناس مو بو مالا هتا وكو يعنزي شو يسب بري كوم رجا تم بو دوكان راستو خو له دوکان اگر طلبی هبی ته بجی یکینو دا کاری خرج بجی یکین اگر نش بیا دانی شین صراحت کین تا خوای گور رست معنی دوای اوی که ل خواندن هاتی نوا یکسر راست و خون میام بودوکان که ام بودوکان لیر تاقی بعنیان شاگردم هی شاگرد کم میاد دوکان کاتوا منش که هات مو یکسر ل دوام یکسر یم هات میاره اگر طلب هبیت یارمتی ایم لگل آوا طلب کان جواب جی کینو دوتر اگر طلب نبید کات نانک درست کن بخوان ای خون بیرو که ام دوکانشم چون بو ولای سرتامن کم دوکانم دانا بو بجی بو هر چن خوشم حزم لگل یا هبو اما و قبل هل من علی و ام ایشا هر تیا ما هبو حزم لی بو دایم دست به باخلی خوام کم حزن کم بلم با او پارم بری و با او زور نخوشه و تعبت کاتی تمن و گوره بید اتر ولای دوکانم دانا لش شنکان ایش مکر لما دعم کانه دواتر دوای دوما به همون یه چهار مانگ من ایشم کرد دوای چهار مانگ وقتی من با خم دانه اتر کدوقانم خم دانه حزم لدوقانی پیزا و ام خوردن خیره کنه آن خلق طلبی هی لسری دوقانم دانه و دواتر دستم پیکرد ورد ورد سرت علی مقابلیات و دوای پیزا دواتر ایسا لفاب زیاده هنم بازیات کرد و همبرگر و چیز برگر و کنافو کن تاکی و اتر لفکانش من هی لفی مریش کو او عنا به پی طلبی خالق خلق دعاب که بوی دروس کن یه ما اتوانین یه سه همبرگر هکس ویستی همبرگری بو حاضر کن همبرگر با گوشتی فریش حاضری کن یعنی به هنی اوی بازار بیکرم و بیانم با گوشت که خم یم لقیم خم انواع بهارات و شتی تایبتم بکری و آماده کم و تیه کم بوشی وی تامی که خوشی هی دوکانکش بو بجیوی خومه لپال منیشا دو کس اتوانیت استفاده بکرده وینه من شاگردم هیه شاگرد یکم هیه لیره لگل او کسی که دلی بر یکم بو اکا بلانی کم و جاری وای او کسی که دلی بر یکم بو اکا مجالی اینیه کسی که تر یعنی دو کس من هیه بو دلی بری اتر او دو کسه ببی توانای خویا یعنی تو خرا کب نیه لم روژا مثلا اگر هیز نبی روژی بس پینج یا او نبی با کسی لخواب زیابه باش. ولی من دوکانم دانه سرتا خلقی آنو آفرت و دوکانی امشتانه آوا سریانه کرد. آنو آفرت چون توانم ایشانه بکه. اصلا آفرت باشه توانم ایشانه بکه. لبرو خوی ایشی دمال و کردو. ام ایشانه کردو. بس چیه بشه وی کی اکهین نکردو. چون الله خواندنم با اکادمی کندو. امیش هر همانشته. بونمونه لمالا من همان کن تاکیم کردو لیرش هر بشه وی کی در بس گورانکاری به پی طلبی خلقه. لمالا باقی استی مالکی یعنی خواستی مالوی که لیره باقی دواکاری خلقه که دروسیه که هر همانش تا بلا هم یک تو سلیقه اوید یک تو سلیقه اوید که تو تیه خرچ که اینجا وکو خانمانش بو خانمان قرصه ایسا خانمی واهای مثلا ایسا من بو خوم زواجم نکردوی تا راده یک آسان تره بومه یعنی کسی زواجی کرده بیه لوانه مالو منالو ایتر امانه ارکی زیادتر قرص تره هش معنی خانمی سرکوتو معنی زور بتوانای و مال و منال و ام ایشان شکات یعنی او به پیک سکه خوی کوتو جا که تو سر طاقت و اوشتانه هی و هی مثلا سات ساتیه لیش کردنا ساله حزیله می ساله تر حزیله ایشی تر نابید ابی ایشی کو کر بر دوام بیا و ایشه بون مونه سم نه ایشی ام دوکانه خوم هم مشتکی دا بینکم انواع پیدا وستی دوکانی ام دوکانه خوم یعنی خوم کنتاک کم لگل کوگا کانا پنیری فلان مثلا بونمونه خوم کنتاک کم لگل قصاب کانا بو گوش اما همه خوم ای کم من
يعني هر همو اداره کی خوم بر ریوی ابم شت سکرین شت سندن هر همو خوم شو کاری دوکانم همی تا و تقریبا تا رادیک نه ایش معنی نه طلب معنی کمی کثیر من قوم اگوارم و قوم حاضر کم اتیم با قاع استم تمرین کنم تا او کرد تمرین کنی خون کرد دوای تمرین کردنی تا خون ساعت یک تقریبا یک ساعت بیام من لقاعم دوای ام ساعت اگرم او با دوکان ل دوکان کجرم او با دوکان تا او کم ساعت دو نی و بای عنزه شو من ل دوکان بی دوای دو نی و بای عنزه دوکان دار خم و اگرم او با مالو روزانه روزکانی من بمشی وی بیانی از ساعت خود که هست عمل خو خم آماده کنم با وعنه وتنوال و کتابخانه شهر زور دوتر دوای ساعت یه انصت توابین کتوابین اگریم و بدوکان کجرام و بدوکان رجعنا من ساعت دو یا مقاع ساعت دو تقریبا تاسی لقاع من دوای هندی سانه گریم و بدوکان با ایشوکاری دوکانی خم و دوتر اگریم و بدو مالو و دوکاریم لخانمان آواه دانشند مالو برابر که اگر کسی کج نخوش بیاد، هر بیت قاع زور باشه. یعنی استفاده لیه که روی درونی زور شتی جوری بوم رو بکن. یعنی انسان والیه که عوری به هز بیاد، بنی جسمی به هز بیاد. زور که زی نت اترس بیاد با قاع آوانه. بس من الیم عتاد وانی ور ریاضه که هر جور ریاضیک بی آیا پیاد ری بی آیا ملوانی بی آیا قاع بید آیا وردشی کبید هر کس او به شنی خوی و ساعتیک بیا با خوی با اوی بتوانه جسمی که تندروستی هبی روزی که خوشی هبید با اوی بتوانم کسی که تندروست بم نکام القادا دانه نیشم بله ملا من نیش خوزگه او ما کرد و خوزگه با خوزگه آواد نه تدی ابی هنگایی با بنی که هنگایی شونا یه تدبر هم یعنی ایشکت نه بید هر دانشی آنها دا کارم لخان من اوی اتوانی دو ایش کاسی ایش کا قیچ کاسه پرستیب کرد بونمونه ایش کاتا کایو سر پرستیب کا کسی یک دانیت با ایش کا بره و بره خوی سر پرستیب کرد